زیاتر لە 140 کەس لەبەردەم دوکانێکی ماسی فرۆشی چاوەڕێن و ناویان نووسیوە بۆ ئەوەی ماسی تازە بکڕن. ئەمە دیمەنێکە کە ڕۆژانە لە شاری مەریوان و شارەکانی دیکەی ڕۆژهەڵاتی کوردستان کە گۆل یا بەنداویان لە نزیکە دەبین بێت. پێشتر لە ڕۆژهەڵاتی کوردستان گۆشتی ماسی بەو ڕادەیە خوازیاری نەبوو، بەڵام ئێستا بەهۆی گەمارۆ ئابوریەکانەوە نرخی مریشک بەرز بۆتەوە و هەر بۆیش خەڵک ڕوویان لە گۆشتی ماسی کردووە کە هەرزانتر لە مریشکە. بەتانێ مامر ئەلعان 12500 منە خەڵک فەخیرە بۆی ناسن بێ فرەتری هەڵدەڕاوەتەوە تا مامر 6-7000 منە هیچ کە نەبوو لەگرا. وەڵای خواخۆمان بوو ماسی بفرۆشێ لەگرا. عیلەتی مامرەکە ئەگەر دەوڵەت بێت مامرەکە بێنێتەوە خوارە وەڵای ئام خەڵکە ئاوە نە. 35 راوچی مەریوانی بە شێوەی هەرەوەزی لە گۆلی زرێبەر ماسی دەگرن. لە وەرزی ڕاوە ماسیدا کە 6 مانگ دەخایەنێت، ئەم راوچیانە تەنیا بۆیان هەیە 200 تۆن ماسی ڕاو بکەن و دەژڵێن ئەمە بەشی شاری مەریوان و گوندەکانی دەوروبەری ناکات. بەڵام فەرمانگە پەیوەندیدارەکان لە دابینکردنی 5 ماسی پێویست بۆ گۆلی زرێبەر کەمتر خەمن. ئەم بە زرێبەر 300000 بەچکە ماسی لە ناو ڕیاسەی ئەمرێت ئەمێنێتەوە 200000. ئایا ئەوە بەش چەند مەریوانە؟ وەرزی ڕاوە ماسی لە 15 ڕۆژ بەر لە کۆتایی هاوین دەست پێدەکات و تا 15 ڕۆژ بەر لە نەورۆز بەردەوام دەبێت. هەر بۆیش چاوەڕێ دەکرێ بە کۆتایی هاتنی وەرزی ڕاوە ماسی و نەبوونی جێگرەوەیەک بۆ گۆشتی ماسی لە کاتێکدا کە گۆشتی مریشکیش زۆر گران بووە، خەڵک بۆ دابینکردنی پێداویستی خۆراکیەکانیان تووشی کێشەیەکی زۆرتر ببنەوە. کامیل بۆکانی، کوردستان 24.